سلاو خدا بیانی خوشویز ماموستانی برس سنرایز 5 انگلیزی پولی 5 اکتیویتی بوک لأکتیویتی بوک یونت 3 رایتینگ پیج کردی سینگا ام پرگراف من هی پیج 15 لپر پازده لسر و پرگراف یک من هی در باری زکریا باسی زکریا دکات دواتر لخواره و داوال خطابیان دکات پاراگراف یک بنوسن در باری لسر چی لسر کسیگ بناوی لیل فریقی واتر لسر و باسی کردکات لخواره و باسی کسی باب کهید هندک زانیاری دداته با ام زانیاریانه بکار بینید اما بازیاتر تیگشنی خطابیان و سود گندن با ماموستایان اما دا کاری من با کردوه زنید چون ولان دل ریتو ما مستهان دا توانن دانیج اواب کن یا خود اوانی کمپیتریان هی با کمپیتر بینوسن رسمکی بگرن اگر داتا شد هبی بکاری بینی لخطاب خانش دکی باشا و اگر داتا شد نبی دا توانی عمل ای فار بنوسی اگر بدست یا خود با کمپیتر لیک ای فار دا توانی دو دانه بنوسی بم شیوه یا خود او کتابه که دابش که بسر خطابیان با او خطابیان که آسانی بی بایان بتوان لکاتی تاخیر نو دا با آسانی ولامی بدن او تی بگن سرطا رید اباو زکریا در باره چی بخوینه روا زکریا زکریا از اسینگا زکریا از اسینگا زکریا گورانی بیجه دوی امرسته خالک من هیا او دکار رسته یکم هی از کردیش کرده لبروی کرده دلین هی از کردیش دوی او دیستان خالمانه او برسته دوم رسته سیم هی سینگز کردیش سانگز هی سینگز کردیش سانگز گرانی کردی دلت اما یا برسته سیم دویتر خالمانه هی رایتس دنوسید سانگز گرانی دنوسید اند هی پلیز و کیبوردس امریک دژنی امریک لیدت بناوی کیبوردس دوباره خالمان هيا دواتر باسی پرچو چاوکانی دکین هیس هيا مادام کورالبر وی کورا کاتی باسی شتیجی کورب کین یا خوتی پی ا دلین هیس هیس هيا پرچی از بلک پرچی رشا انت و هیس ایز چاوکانی ا براون چاوکانی قاوین He lives in Sweden. La Sweden jit la sweet. He lives in Sweden. Dwai ama dalasi read about Leila Fariki. Darbare Leila Fariki bkhonarawa write a paragraph about a paragraph ek bunus darbare che Leila Fariki bam zaniarana ina amla keshe. Leila Fariki singa Leila Fariki singa avish nay Leila Fariki gorani beja. بلام الیره لکتابه که خالی دانه و خالی که ابو شیوه باشتر وای خال دانه اندره لبر امدوان هرچان پیوندی براسته یکم و هیه لیل فریقی سینگه اما لگل رسته یکم پیوندی هیه کردیش کرده لگل رسته دوم کردی سانگز لگل رسته سیم که باس من کرد رایت سانگز لکتابه که لیره خال دانه و باشتر وای خال دانه اندره Write the songs, plays the guitar. اماش گرانی دنوسیو و چیلی دل زیادی که بادز گیتار در جنیت که وقت امانه پیوندی برسته دوات رویه. تا دگاته که بادز. His hair is black, hair brown. که وقت لیر اما پیوندی برسته و هیا. Hair brown. پرچی خواهیه. Eyes are brown. چاوکانی قاوین. اوه اندلا چی eyes brown. اوه چاوی قاوییه. دواتر. دگین رسته کوتا. He lives in Sweden. اماش لگه رسته کوتا. Lives Sweden. کواتا خطابی ده بیت چی بکرد. یا خود ماماسا چون کار احسانی بکرد. یکم شد تو باسی زکریات کردو. زاره کتیر باسی زکریات ناکی. ام ناوه تبی بگارید. ام ناوه چی بکی بکی لیل فریخی. دواتر حتا خال که واتر لزیاتی زکریا اما دلین چی لیلا فریقی از
ئەسینگە وەکو ئێرە ئەسینگە خاڵ دادەنین خاڵماندان ئەم ڕستەیە کۆتای پێهات. هی ئیس کردیش. لێرەکە باسی کەس دەکەین دەست کردیشمان هەیە دەڵێن هیەکە دەکەین بە چی دەکەین بە شی. دەبەرەوەی باسی کەس دەکەین دەڵێن شی ئیس کردیش کەوات ئەمەش لەگەم ڕستەی دۆم ڕۆیشت. هی سینگیز کردی سۆنگس گۆرانی کوردی دەڵێ. کردی سۆنگس ئەمەش گۆرانی کوردی دەگوتمان ئەمە ڕۆی تەواو کۆتای پێهات. دیسان لێرە چی دەکەین دووبارە هی دەکەین بە شی. شی سینگس کردی سۆنگس خاڵ دادەنێنەوە ئەمەش کۆتای پێهات. دواتر هی رایتس لێرە چیمانە رایتس ئەم هەیە دەکەین بەچی دووبارە دەکەین بە شی. دەڵێن شی رایتس سۆنگس لێرەش هەر سۆنگس دەکەواتەوە خۆی دەنووسینەوە. ئانت دادەنێین ئانت ئەم هەیە گومان چی لێ دەکەین دووبارە دەکەینەوە شی. هی پلەیس لێرەش پلەی دە گیتە کەواتە دەڵێن شی پلەیس دە ئەم کیبۆرد نانووسینەوە. چی لە زێدا دەنێین دەیەکەمان هەیە وەکو خۆی کیبۆردز دەکەین بە گیتا. گیتا خاڵ دادەنێین کەواتە گەیشتینە ئێرە چی ماوە هیس هەیە واتە پرچی کوڕەکە ئێمە ئەمە دەگۆڕین بۆ هێ دەکەین بە هێ کوا دەڵێین هێ هەیە ئیس بلاکە لێرە براونە قاوەیەکەواتە ڕەنگەکەشی دەبێ بگۆڕین. ئاند هیس ئایس هیس دیسان دەگۆڕین دەکەینە هێ. هێ ئایس کەواتە ئەومان کردە هێ ئایس وەک خۆی دەنووسینەوە ئا دەنووسینەوە براون ئەمەش براونە کەواتە هەر وەک خۆی ئەم ڕەنگەیان ناگۆڕێن. هی لیڤس ئین سویدن هی لیڤس ئین سویدن هی دەگۆڕین بۆ چی گوتمان بۆ شی. دەڵێن شی لیڤس هە لیڤزە ئین سویدن ئەمەش هەر لە سویدن دەژێت. کەواتە لەگەڵ گۆڕانکاریەکان ئێمە دوو وشەی سەرەکی هەیە کە دەیگۆڕین چیم چی بوو هی دەکەین بە شی. هی دەکەین بە شی لەهەموو شوێنەکان. دواتر هێز هێز دەکەین بە هێ. هێ واتە هی کچەکە. ئەگەر مامۆستا ڕوونکردنەوە بۆ قوتابیەکان بدات ڕستە بە ڕستە لەگەڵی بڕۆن ئەو کات کار ئاسانی دەبێت قوتابیەکان دەتوانن لە تاقیکردنەوە باشتر وەڵام بدەنەوە. ئێستا ئێمە دەین دەینووسین قوتمان لەیلێ فەریقی ئیس وەکو خۆی دەنووسینەوە. ئەسینگە لێرەش ئەسینگە وەکو خۆی دەنووسینەوە. چی مانای خاڵمان هەیە دایدەنێنەوە. هی ئیس کردیش گوتمان هی دەکەین بە شی. ئیس دادەنێنەوە شی ئیس. کردیش لێرەش ئەمیش هەر کوردە کردیش. چی مانای خاڵ خاڵەکە دادەنێنەوە. هی سینگس دەڵێن شی. شی سینگس وەکو خۆی. شی سینگس ئەگەر جێگامە بەردەوام بین ئەگەر جێگا نەما دێنە خەتی ژێرەوە کەواتە شی هی سینگس دەبێتە شی سینگس کە دی سۆنگس وەکو خۆی. خاڵمان هەیە خاڵەکە دادەنێنە دووبارە. هیمان هەیە قوتمان هی دەبێت بە شی. شی رایتس لێرەش رایتسمان هەیە وەکو خۆی دەینووسینەوە. شی رایتس چی دەنووسێت؟ سۆنگس لێرەش هەر گۆرانی دەنووسێت کەواتە وەکو خۆی دەینووسینەوە. ئانت ئانت دادەنێنەوە. هی پلەیس دە کیبۆردس گوتمان هی دەکەین بە شی. پلەیس وەکو خۆی لە هەردوو لا دووبارەیە. پلەیس دە گیتامان هەیە لێرە. لێرە چیمان هەیە؟ دە کیبۆردس کەواتە لە زیاتی دە کیبۆردس دەڵێن دە گیتا. خاڵ دادەنێنەوە
دواتر که خالمان دانه باسی پرچی دکد حس هیا گوتمان حس دکین با چی دکین با هیا هیا لیرش رو که خوی دنوشینو هر باسی پرچا هیا هیا از بلک لیره چرنگی که براون خالمان نیا چی مانه اند مانه اند دنو سینوا دواتر باسی چی دکین چاوکانی هیز گت پان دکین به هی آیز لیره شر آیز باسی چاوکانی دکات هی آیز لبوری باسی دو چاو دلین آن آلین از هی آیز آ براون لیره چیا براون لیره دلین هی هی از براون پرچی قاوی اند هی آیز آ براون زیادر وشی دتوانی تو بکار بینین یعنی و تهروها چاوی چاوکانی قاوین هروها پرچیشی عفو پرچی قاوی هروها چاوکانش قاوین اگر نشینوسی چی شک من چی شک نبه چی معنی دواتر خال معنی خال داده نینوا کتمن اگر زیگا ما دنسین دن دسین خطی جیروا هی من هیا من هی دبید با شی لیوز هل لیوز سویدن لیرش هر سویدنه کارت باشی و اگه خطابی تیگیشت رسته برسته لگلی روشت گران کاریکانی انزنده کارت پرگرافه که در باره لیلا فریقی به جوانی به تای دنوسی و نمره تواو ورده گرید. لیلا فریقی از سینگا، هی از کردیش، شی سینگ از کردی سانگ از، شی رایت سانگ از اند شی پلیز ده گیتا. هی هی از براون اند هی آیز ا براون تو. کتمان اگه تو نجنوسی و اصایه. شی لیوز، ما به زیهش دیم آگه همه لینه بود، شی لیوز این، سویدن که واتا بس اوان دو گور اوانه تر وک خوی دنوسیه و گوتمان اگر ما وصل دوان اما لأی فورک بونس اگر داتر شوی نبه لأی فورک دو دوان اوها بونس با کمپیتر زور آسانه اگر ایسا ساقی برای شی بقتا بیکنو یشی دانه یکی علم بداته و دواتر گوران کاریکانی با باس که دبه تکر آسانی بقتا بیکن با هیوای سرکوتن با ایوی خوش است.